لە مانگی هەشتی 2024 دا هەواڵی گەرمی ناو تۆڕە کۆمەڵایەتییەکان و کۆمەڵگەی کوردی پەیکەرەکەی دەربەن گاورەیە کە بە نارامسینیش ناسراوە. جا ئەمڕۆ هەوڵ دەدەین بە یەکەوە بچینە سەر ئەو پەیکەرە بۆی بزانین ئەوە پەیکەری کێیە و بۆ لەوێدایە. لەگەڵمان بن. زیاتر لە 4000 ساڵ لەمەوبەر ئەم پەیکەرە لێرەدا هەڵکەنراوە. ئەم پەیکەرە بە گاورە ناسراوە و دەربەندەکەش بەهۆی ئەم پەیکەرەوە بە دەربەند گاورە ناسراوە. هۆکاری ئەم ناوە بۆ ئەوە دەگەڕێتەوە نەریتێک هەیە لە ناوماندا کە هەر شتێک بگەڕێتەوە بۆ پێش ئیسلام و بن و بنەچەی نەزانرێت لە ناو کورداوا باوە کە بە گاور بناسێنرێت. بەڵام لە سە ساڵی ڕابردوودا شوێنەوارناسێک ئەم پەیکەرەی بە نارامسین دەستنیشان کردووە. لەو ڕۆژەوە لە ناوماندا زۆر کەس بە نارامسی ناوی دەهێنێت جا ئەمڕۆ لێرین بۆ ئەی بزانین ئایا ئەم پەیکەرە نارامسینە ئەگەر ئەو نییە کێ؟ پێش هەموو شتێک مانگی هەشتی ساڵی 2024 هەواڵی هەوڵی دزینی پەیکەرەکە بوو بە بابەتی گەرمی ناو کۆمەڵگە. بەڵام ئەوەی پەیکەرەکەی بینیبێت دەزانێت کە ئەگەر دەزگا فەرمییەکان خۆشیان بە فەرمی و بە شێوەیەکی یاسایی هەوڵی دەرهێنانی بدەن، هێشتا دەرهێنانی پەیکەری وا لە ناو ئەو چیایەدا شتێکی نیمچە مەحاڵە. لەبەرئەوە هەواڵی هەوڵی دزینی پەیکەرەکە دوورە لە ڕاستیەوە و شتی وا بە هیچ شێوەیەک ناتوانرێت بکرێت. ئەمە ئەوە ناگەیەنێت کە هەوڵی دزینی شوێنەوار نادرێت، بەڵکو مەبەست لەوەیە کە ئەنجامدانی کاری وا لە ڕووی تەکنیکییەوە نیمچە مەحاڵە. بەڵام ئێمە بۆ شتێکی گرنگتر هاتووین، دەستنیشانکردنی ناسنامەی پەیکەرە هەڵکەنراوەکەی دەربەندگاورە. لە دوای ساڵی 1920 ەکان ئێدمۆندز دەچێتە دەربەنگاورە و وێنەی پەیکەرەکە دەگرێت و لە گۆڤاری جوگرافیادا لە ساڵی 1920 دا وێنە و سەرنجەکانی لەسەر شوێنەوارەکە بڵاودەکرێتەوە. ئێدمۆندز خۆی لە نێوان ساڵی 1920 بۆ 1925 ئەفسەری سیاسی حکومەتی بەریتانی بووە لە ناوچەی سلێمانی. دواتر شوێنەوارناس و ئاشووریناسی بەریتانی، پرۆفیسۆر سیدنی سمیت کە ماوەیەک بەڕێوەبەری مۆزەخانەی عێراقی بووە، لە بەر ڕۆشنایی ئەو وێنەیەی ئێدمۆنسدا لە پەرتووکێکدا لەژێر ناونیشانی سەرەتای مێژووی ئاشووری کە لە ساڵی 1928 دا بڵاو دەکرێتەوە، ئەو بەدەست ئەو وێنەیەی دەربەند گاورە لەبەر وێنەکەی ئێدمۆنس لە پەرتووکەکەیدا دەکێشێتەوە و پەیکەرەکە بە نارامسین دەستنیشان دەکات. نارامسین کە بە نەرامسینیش ناسراوە، پاشایەکی ئەکەدی بووە و زیاتر لە 4000 ساڵ لەمەوبەر حوکمڕانی کردووە و لە سەردەمی حوکمڕانیدا هێرشی کردۆتە سەر لۆلۆبیەکانی کوردستان و لە شەڕێکدا ئەوانی شکاندووە و ئەو شەڕە هێندە بۆ ئەو گرنگ بووە لەسەر بەردێک نەخشاندوێتی. ئەو بەردە ئەمڕۆ لە مۆزەخانەی لۆڤەرە. هۆکاری دەستنیشانکردنی سیدنی سمیث بۆ پەیکەرەکە بۆ ئەوە دەگەڕێتەوە کە پێشتر وێنەی پەیکەرەکەی نارامسینی بینیبوو کە ئەو سەردەمە پەیکەرەکە لە ناو شوێنەوارناساندا ناسراو بوو، ئەو پاشایە لە هێرشەکانیدا هاتبووە باشووری کوردستان و هەندێک ناوچەی تریش. لەبەرئەو هۆکارە سیدنی سمثی بەریتانی پەیکەرەکەی بە نارامسین دەستنیشان کرد. بەڵام لە نامەگۆڕینەوەی نێوان ئێدمۆنز و سیدنی سمثدا ئەو خۆی دەڵێت کە شێوەی هەڵگرتنی کەوان و دانانی قاچی لەسەر دوژمنەکەی زۆر هاوشێوەی ئەوەی نارامسینی مۆزەخانەی لۆڤەرە، بۆیە ئەو پێی وابووە کە ئەوە پەیکەری نارامسینە. بەڵام هەر ئەو کات لە نامەکەیدا دەڵێت کە جیاوازییەکی سەرنڕاکێشیش لە نێوانیاندا هەیە کە ئەویش کڵاوەکەیانە. کڵاوەکەی نارامسین لەسەر بەردەکەی فەرەنسا شاخدارە و ئەوەی دەربەندگاورە هاوشێوەی کڵاوەکەی گودیای پادشای سۆمەرییە. ئەگەر سەرنج بدرێت هاوشێوەیەکی گشتی هەیە لە نێوان ئەو دوو پەیکەرەدا. بەو جۆرە هەوڵی سدنی بۆ ئەو کاتە لەژێر ڕۆشنایی زانیارییەکی سنوورداردا بووە لەسەر هەڵکەنراوەکانی ناوچەکە. سەرڕایەوە ئەو ئاماژەی بە جیاوازیش کردووە. چیرۆکی بەردە هەڵکەنراوەکەی نارامسین کە ئێستاکە لە مۆزەخانەی لۆڤەرە، چیرۆکێکی سەیر و سەمەرەیە. نارامسین لەسەر بەردەکە لە دەقەکەدا دەڵێت، نارامسینی بەهێز، سیدور و ساتونی میرانی لۆلۆبیەکان بەیەکەوە جەنگیان لە دژی من ڕاگەیاند. بەڵام دوای نزیکی هەزار ساڵ پاشای ئیلام ئەو بەردە لە بابلەوە دەباتە ئیلام و ئەم دەقەی خوارەوەی بۆ زیاد دەکات، من شوتروکناهونتی کوڕی هالوتوش ئینشوشیناک، خزمەتکاری خۆشەویستی خوداوەند ئینشوشیناک، پادشای ئەنشان و سوسە، کە شانشینەکەی فراوانتر کردووە و ئاگای لە خاکی ئیلامە و سەرداری خاکی ئیلامە، کاتێک خوداوەند ئینشوشیناک فەرمانەکەی پێدام، من شکستم بە سیپار هێنا و بەردە هەڵکەنراوەکەی نارامسینم برد و هێنام بۆ خاکی ئیلام، بۆ خوداوەندەکەم ئینشوشیناک وەک قوربانی. دواتر لە ساڵی 1898 دا شوێنەوارناسی فەرەنسی مۆرگن لە ئێران دەیدۆزێتەوە و ئەو کات بەردەکە دەبرێتە فەرەنسا و ئەمڕۆ لە مۆزەخانەی لۆڤەر پارێزراوە. وەک دەبینن ئەم پەیکەرە لە شوێنێکی سەختە هەڵکەنراوە و هۆکارێک هەیە بۆ هەڵکەنی ئەم پەیکەرە لەم شوێنەیە کە لەم دۆڵەدا ئەوان ویستویانە مەزنی پاشاکە تۆمار بکەن لە هەمان کاتدا ئەو مەزنیە لە شوێنێکا بێ کە دەستی شێوانی پێنەگا هەروەک بینیتان بە درێژایی ئەم شوێنە شوێنێکی سەختە و بە ئاسانی خەڵک دەستی پێناگات. زۆر جار لە تەنیشت ئەم پەیکەرە هەڵکەنراوانە نووسین هەیە. نووسینەکانیش بۆ مەبەستی جیاواز لەوێدان. هەندێکیان ناوی پادشاکەن، هەندێکیان وردەکاری سەرکەوتنەکانی پادشاکەن و زۆربەیان بە نەفرەت کۆتاییان دێ، نەفرەت لەو کەسانە ئەکەن کە دەستکاری ئەم پەیکەرانەیان کردووە. زۆربەی ئەو نووسینانەی کە لەگەڵ پەیکەرەکانی ڕابردوودان ئا بەو شێوەن. سەرەڕای ئەوە هەندێک پەیکەر هەیە نووسینی لەگەڵدا نییە و ئەمەی ئێرە بێ نووسینە و و چەند پەیکەرێکی تریش هەیە لە کوردستاندا بەو شێوەیە. بەداخەوە لە سەدەی بیستەم دوای بڵاوبوونەوەی زیاتری چەک و لەژێر کاریگەری بیروبڕوای ئاینیدا، خەڵک ئەو پەیکەرە و زۆربەی پەیکەرەکانی ناوچەکەیان بەر فیشەک داوە. هەروەک لە وێنەکاندا دیارە، پەیکەرەکەی دەربەندگاورەش گوللەباران کرا و ئەم پەیکەرەش هەندێک زیانی پێگەیەنرابوو، دواتر چاککرایەوە. من چەندین جار سەردانی ئەم شوێنەوارەم کردووە، پێش چاککردنەوەی کە گوللەباران کرابوو و لە قۆناغی چاککردنەوەی لە ساڵی 2006 دا و دوای چاککردنەوەشی هەر سەردانیم کردووە. وەک ئاماژەی پێکرا ئەم پەیکەرە نووسینی لە تەکدا نییە واتە بەهۆی نووسینەوە نازانین ئەمە پەیکەری کام پادشایە. هەروەها لە ساڵی بیستەکاندا کاتێک کە ئەدمۆند سەردانی دەکا ئەویش ئاماژە بەوە دەکات کە پەیکەرەکە نووسینی لە تەکدا نییە. واتە ئەو ئەگەرەی کە لە سەدەی بیستەمدا نووسینەکە لابرێت ئەو ئەگەرە لە ئارادا نییە، لەبەرئەوەی ئەدمۆندس ئەوەی دووپات کردۆتەوە. بەڵام ئەم پەیکەرە تەنها نییە. لە ڕاستیدا ژمارەیەکی زۆر پەیکەر لە کوردستانا هەن. هەندێکیان بۆ نموونە ئەمساڵ، ساڵی 2024 دۆزراونەتەوە، هەندێکی تریان ساڵی 2019 و لە داهاتووشدا پەیکەری تر زۆر دەدۆزرێنەوە. بۆ نموونە پەیکەرێک لە نزیک ئێرەیە لە شوێنێک پێی دەوترێت دەربەن بێلولە. ئەو پەیکەرە لە نزیک شاری دەربەنیخانەوە و لێرەوە زۆر دوور نییە. پەیکەرەکەی دەربەن بێلولە زۆر دوور نییە لەوەی دەربەن گاورە. ئەم پەیکەرە یەکەم کەس ڕۆڵینسن لە ساڵی 1836 دا لەسەری نووسیوە. دواتر لێکۆڵینەوەی تری لەسەر کراوە. ئەم پەیکەرەش لە شوێنێکی سەختدا دروستکراوە، لە دەربەندێکدا لە ناوچەی دەربەندیخان کە بە دەربەند بێلولە ناسراوە و بە ئاسانی خەڵک ناتوانن دەستیان پێی بگات. من جارێک سەردانی ئەم شوێنەوارەم کردووە. ئەم شوێنەوارە نووسینی لە تەکدایە و هاوشێوەیەکی گشتی هەیە لە نێوان پەیکەری دەربەند گاورە و ئەودا، بەڵام هەمان پەیکەر نین. ئەوەی لەسەری دەزانرێت بەهۆی دەقەکەی تەنیشتیەوە ئەوەیە کە هی پەیکەری پاشایەکی ناوچەیی بووە بە ناوی تاردونی و لەبەر شکاوی شوێنەکە چەند ناوێکی نزیک لەوەش پێشنیار کراوە. ناوی باوکی بە شێوەی ئیکیپ شەکمات خوێنراوەتەوە. ئەم پاشایە زیاتر لە 4000 ساڵ لەمەوبەر ئەو پەیکەرەی بۆ هەڵکەنراوە. نیگارەکە پانی 83 سانتیم و بەرزی 89 سانتیمە. واتە نزیکی نیوەی بەرزی باڵای مرۆڤێکە. لەبەرئەوەی کە شوێنەکەی سەختە، بۆیە زۆر بە جوانی ماوەتەوە و نووسراو و وردەکاری نیگارەکە دەتوانرێت بە ڕوونی ببینرێت. بەڵام لەم چەند ساڵانەدا پاکراوەتەوە. بۆیە کاڵتر لە دەوروبەری دەنوێنێت. بە گشتی نیگارە هەڵکەنراوەکە زیانی پێنەگەیشتووە و دوای زیاتر لە 4000 ساڵ مرۆڤ سەری لە پاکی و پوختی ئەو نیگارە دەسوڕمێت. وەک دەبینرێت لەو نیگارەدا پاشاکە ڕیشتاشراوە و سنگی ڕووتە و پەشتەماڵێکی کورتی لەبەردایە کە لە کەمەرەوە تا ئەژنۆ دەگات. یەکێک لە دوژمنەکانی لەژێر پێیدان و ئەوی تریان لێی دەپاڕێتەوە. لە ڕاستیدا نیگارکێشانی پاشاکان بە چەکەوە و دوژمن لەژێر پێدا و پاڕانەوە لێی لە زۆربەی نیگارە دێرینەکانی کوردستاندا بە شێوەی جیاواز دووبارە بووەتەوە. نووسراوەکەی سەری بە زمانی ئەکەدییە، بەڵام پادشاکە پادشایەکی ناوچەکەیە و دەشێت گوتی، لۆلۆبی یان هوری بێت و زمانی قسەکردنی خۆیان ئەکەدی نەبووە. جگە لەو شوێنە هەڵکەنراوە، هەتاوەکو ئەمڕۆ ناوی ئەو پاشایە لە نووسراوی تردا نەدۆزراوەتەوە. وەک سەرنج درا ئەم هەڵکەنراوەی دەربەند گاورە تەنها نییە و چەندین هەڵکەنراوی تر لە ناوچەکەدا هەیە هەندێکیان بە نووسین و هەندێکیان بێ نووسین بۆ نمونە هەڵکەنراوێک هەیە لە ئەشکەوتی گوندک لە ناوچەی ئاکرێ تەمەنی 6000 ساڵە شوێنەوارناسان پێیان وایە ئەوە کۆنترین هەڵکەنراوی سەربەردی جێگیرە لە مێژووی مرۆڤایەتیدا. ئەو هەڵکەنراوە تایبەت نەکراوە بە پاشایەک هاوشێوەی ئەمە، بەڵکو ئەوە تۆماری ژیانی ڕۆژانەی خەڵکی هەڵکەندووە و لەسەر ئەو ئەشکەدە تۆماریان کردووە. یەکێ لەوانەی کە ئەیبینیت لەسەر ئەو هەڵکەنراوە ڕاوکردنە. سەرەڕایەوە لە ساڵی 1994 دا خەڵکانێک بۆ مەبەستی بەدەستهێنانی شوێنەوار بەشێک لەو شوێنەوارە گرنگە دێرینەیان تەقانۆتەوە. هەروەک دەبینرێت پەیکەر و هەڵکەنراوی تر لە کوردستاندا هەن. بۆ ئەوەی کە لە پەیکەرە هەڵکەنراوەکەی دەربەند گاورە بگەین، دەبێت سەیری پەیکەرە هەڵکەنراوەکانی تری ناوچەکە بکەین. لە ڕاستیدا. زۆرینەی هەڵکەنراوی سەر بەردی جێگیر و کێو و ئەشکەوتەکانی ناوچەکە لە ناو کوردستاندان. یەکێک لەو هەڵکەنراوانەی سەر بەرد پەیکەری ئیدینسینە کە نزیکی 4000 ساڵ لەمەوبەر پادشای دەوڵەتی شیموروم بووە کە دەوڵەتە شارێکی زۆر گرنگ و بەهێزی شارەزوور بووە. چیرۆکی بەردەکەی ئیدینسین کە بە بەردەکەی بێتواتەش دەناسرێت، چیرۆکێکی تری شوێنەوارەکانە کە ڕووبەڕووی تاڵانی بووەتەوە. لە ساڵی 1971 دا مۆزەخانەی ئیسرائیل پارچە بەردێکی لە پیاوێکی ئەوروپی کڕی و ئەو پارچە بەردە لەو ساڵەوە بووە موڵکی مۆزەخانەی ئیسرائیل و ئەوان بوونە خاوەنی. لە بنەچەدا ئەو پارچە بەردە لە گوندی بەردی سانجیانی ناوچەی بێتواتەی سەر بە قەزای ڕانیە لە پارێزگای سلێمانیەوە دەبرێت. هەروەها لە هەمان گوند لە ساڵی 1977 دا مۆزەخانەی عێراقیش سێ پارچە بەردی تر لەوێوە دەبەنە مۆزەخانەکەیان کە تەواوکەری ئەو بەردەن و هەر پەیوەندیان بە پاشای ناوچەیی ئیدین سینەوە هەیە. ئەوەی لە وێنەکەدا دەمیرێت ئەو پارچە بەردەیە کە لە مۆزەخانەی ئیسرائیلە. بەردەکە 92 بە 93 سانتیمەترە. وێنەی سەرەکی بریتییە لە نیگاری پادشای سەرکەوتووی دەوڵەتەشاری شیموروم کە ناوی ئیدینسین بوو. پادشاکە بە پێوە وەستاوە و دوژمنەکەی لە ژێر پێیدایە و لە بەردەم خوداوەندێکدا سنگی دەڕپەراندووە و کەوانێک بە دەستی چەپیەوە و تەورێکی بە دەستی ڕاستی هەڵگرتووە و وەک هەندێکی تر لە نیگارەکانی ناوچەکە، پاشاکە بێ ڕیش و سمێڵە و کڵاوێکی تایبەتی لەسەردایە کە هاوبەشی لەگەڵ زۆربەی کڵاوی پاشاکانی ناوچەکە هەیە و پەشتەماڵێکی کورتی بەستووە. پاشاکە لە ڕووی بەرزیەوە هەمان بەرزی خوداوەندەکەی هەیە. بەڵام وێنەی پادشاکە باشتر ماوەتەوە لە وێنەی خوداوەندەکە. دوژمنەکەی لە ڕووی قەبارەوە زۆر بچووکترە و لەژێر پێیدایە. ئەو جیاوازییە بە مەبەست کراوە، ئەوەش بۆ ئەوەی کە مەزنی خۆی و بچووکی دوژمنەکەی بخاتە ڕوو، کە ئەوە لە زۆربەی پەیکەرەکاندا دووبارە بۆتەوە. لەسەر بەردەکە و لە دەوروبەری نیگارەکان نووسینێک هەڵکەنراوە کە بە زمانی ئەکەدی نووسراوە و ئەوە زمانی خۆیان نەبووە. بەردەکە بە بۆنەی سەرکەوتنی پادشا ئیدینسینەوە هەڵکەنراوە لە کۆمەڵێک جەنگدا، بۆیە نووسینەکە ئاماژە بە سەرکەوتنی پادشا لە جەنگەکانی و دانانی باج لەسەر ناوچە ژێردەستەکان دەکات. لەو نووسینەدا باسی خودا سەرەکیەکانی ئەو سەردەمە و سەرکەوتنی پاشای مەزنی ناوچەکە ئیدینسین دەکات بەسەر هەموویاندا. هەروەها وەک نەریتێکی پەیڕەوکراوی ئەو سەردەمە، هەڕەشەی ئاینی لە هەر کەسێک دەکات کە زیان بەو بەردە هەڵکەنراوە بگەیەنێت و ڕووبەڕووی نەفرەتی خوداوەندەکانیان دەکات. دەسەڵاتی پاشاکانی شیموروم هەتاوەکو سەرپێڵی زەهاو ڕۆیشتووە و زیاتر لە 4000 ساڵ لەمەوبەر دەوڵەتە شارێکی زۆر گرنگی شارەزوور بووە و ئەمڕۆ دۆزینەوەی ئەم شارە لەوانەیە دەرگایەکی گەورە بەسەر مێژووی دێرینی کوردستاندا بکاتەوە. ئەوەش لەبەرئەوەی کە ئەگەری هەیە کە ژمارەیەکی زۆر تاتە قوڕی نووسراو لە ناو شوێنەواری ئەو دەوڵەتە شارەدا پارێزرابن. نزیکی 4000 ساڵ لەمەوبەر ئیدینسینی پادشای شیموروم گرنگترین و گەورەترین پاشای ناوچەی شارەزوور بووە و لە چەند شوێنێکی تری کوردستاندا ناوی ئەو پادشایە هاتووە. بۆنمونە لە ساڵی 1979 دا لە گوندی قەرەچەتانی سەر بە پارێزگای سلێمانی پارچە بەردێکی تر لەلایەن خەڵکی ناوچەکەوە دۆزراوەتەوە. خۆشبەختانە ئەو بەردە لە ساڵی نەوەدەکاندا پێشکەش بە مۆزەخانەی سلێمانی کراوە و ئەمڕۆ لەو مۆزەخانەیەدا پارێزراوە و خراوەتە ڕوو. نووسینی سەر ئەو بەردەش دیسان هەر سەبارەت بە پاشای دەوڵەتەشاری شیموروم یاخود سیموروم ئیدینسینە کە پەیکەرەکەی لە ئیسرائیلە. کە ئەمە دەسەڵات و کاریگەری ئەم پاشا دێرینە دووپات دەکاتەوە. وەک سەرنج دەدرێت، بەردەکان و چیرۆکەکان لە کوردستان زۆرن. ئەوەی کە هاوبەشە لە نێوانیاندا ئەوەیە کە هەڵکەنراوی پاشاکان هەموویان بە پێوەن. هەندێکیان دوژمن لێیان دەپارێتەوە و. پادشاکان چەکیان پێ و لە حاڵەتی سەرکەوتندان بە هاوکاری خوداوەند و هەمووشیان دوژمنیان لە ژێر پێدا. دانانی دوژمن لە ژێر پێدا ئەو پەڕی سوکایەتی کردنە بە دوژمنەکە و نیشانەی دەسەڵاتی پادشاکەیە. هەر وەکو ئەمڕۆش ئەوە جۆرێکە لە سوکایەتی کردن کە بە دوژمن دەگوترێت. هەر لەبەر مانەوەی ئەو ڕوانگە و داب و نەریتە دێرینەیە کە بێکەسی شاعیر دەڵێت، شەرتە شەرتی پیاوەتی بێ گەر خودا دەستم بدا، دوژمنت پەت کەم وەکو سەگ بیخەمە ژێر پێتەوە. بەو جۆرە دوژمن لە ژێر پێدا نیشانەی ئەوپەڕی سەرکەوتنی پادشا و شکاندنی دوژمنەکەیەتی و کاریگەری و بەردەوامی ئەو کەلتورە دێرینە هەتاوەکو ئەمڕۆش لە ناوماندا ماوە. وەک ڕوون کرایەوە لە بێتواتە و لە دەربەند بێلوولەش پەیکەر و هەڵکەنراو هەن و ئەم هەڵکەنراوە لێرە لە دەربەند گاورە تەنها نییە. ئەبێ ئەوەشمان بیر نەچێ ئەو سنوورەی ئەمڕۆ لەسەر خاکی کوردستان کێشراوە سنوورێکی دەستکردە و مانای مێژوویی نییە. گەر سەیری هەڵکەنراوەکانی ئەو دیر سنوور بکەین ئەوانەی سەرپێڵی زەهاو لە کرماشان ئەو ڕاستیەمان بۆ ڕوون دەبێتەوە. لەوێ چەند هەڵکەنراوێک هەن کە هەندێکیان نووسینیان لەگەڵە و هەندێکیان بێ نووسینن. بەناوبانگترینیان هەڵکەنراوەکەی ئانوبانینیە کە بە پاشای لۆلۆبییەکان یاخود لۆلۆیەکان ناسراوە. پەیکەرەکانی ئەو دیو سنوور زۆرن، ئێمە تەنها ئاماژە بەوانە دەکەین کە مێژوویان بۆ زیاتر لە 3000 ساڵ لەمەوبەر دەگەڕێتەوە. ئەوانە سێ دانەن. بەناوبانگترینیان پەیکەری ئانوبانینیە کە تەمەنی هەڵکەنراوەکە نزیکی 4300 ساڵە. ئانوبانینی پاشایەکی لۆلۆیکان بووە کە بە لۆلۆیەکانیش لە ناوماندا دەناسرێن. ئەم پاشایە پەیکەرێکی لەسەر چیا بۆ هەڵکەنراوە کە وردەکارییەکی زۆری تێدایە جگە لەوەی کە دەقی نووسینیشی لەسەرە. لەو هەڵکەنراوەدا پادشای لۆلۆبی ئانوباننی سەرکەوتوو پێی لەسەر یەکێک لە دوژمنەکانی داناوە و هەشت دیلی دوژمنیش لەوێدایە، شەشیان لە ژێرەوە و دوانیان بە دەست خوداوەندەکەوەیە. لە تەنیشتی نووسراوە، ئانوبانینی، پادشای مەزنی لۆلۆبییەکان، وێنەی خۆی و خوداوەند نینی لەسەر چیای باتیر دانا. دوای ئەو نووسینە ئەمجا وەک زۆربەی تری هەڵکەنراوەکان، نەفرەتی خوداوەندە گەورەکان لەو کەسە دەکات کە دەستکاری ئەو هەڵکەنراوە دەکات. کڵاو و ڕیش و پەشتەماڵەکەی ئانوبانینی هاوشێوەی هەڵکەنراوەکەی دەربەند گاورێ، بەڵام چەکەکەی دەستی ڕاستیان هەندێک جیاوازیان هەیە. جگە لە پەیکەرە بەناوبانگەکەی ئانوبانینی، دوو پەیکەری تری پادشای دێرینی ناوچەکە لە ناوچەی سەرپێڵی زەهاو هەن. یەکێکیان بە. ئەنزەبازونە ناوی هاتووە و ئەویش کڵاوەکەی هاوشێوەی پادشاکانی تری ناوچەکەیە و پێی لەسەر دوژمنەکەیەتی و ڕیشی نییە. هەندێک توێژەر ئەو پەیکەرە بە پەیکەری کوڕی پادشای سیمورومی ناوچەی شارەزوور ئیدینسین ناوی دەهێنن. هەروەها پەیکەرێکی تریش هەیە لە ناوچەی سەرپێڵ کە ئەویش پێی لەسەر دوژمن داناوە و ڕووی لە خوداوەندێکە و ڕیش و سمێڵی نییە. ئەوەی مایەی سەرنجە. دوای نزیکی 1800 ساڵ. لە پەیکەری ئانوبانینی، پاشای فارس داریوش، ئەو هەڵکەنراوەی لۆلۆبییەکانی کردووە بە نموونە و لەژێر کاریگەری ئەو نیگارەدا ئەویش وێنەی خۆی لەبەردەم خوداوەنددا دروست کردووە لە کاتێکدا کە کۆمەڵێک دیلی لەبەردەمدایە و لە هەمان کاتدا دوژمنێکیش لەژێر پێیدایە. واتە فارسەکان زۆر درەنگتر دەرکەوتوون و ئاشنای ئەم جۆرە هونەرە دێرینە بوون کە هەزاران ساڵ پێش ئەوان لە ناوچەکەدا هەبوو. بەو جۆرە کوردستان بە گشتی و ئەم ناوچەیە بە تایبەتی کە لە دەربەنیخانەوە دەست پێ دەکات هەتاوەکو ئەودیو سنوور لە کرماشان ژمارەیەکی زۆر هەڵکەنراوی تێدایە. بەشێکی زۆری ئەم هەڵکەنراوە هی پاشای ڕابردوون، ئەم پاشایانە هەندێکیان پاشای دەسەڵاتدار و گەورە بوون و هەندێکیان پاشای ناوچەیی و بچووکتر. بەڵام ئەم ژمارانە واتە ژمارەی هەڵکەنراوەکان ڕۆژ بە ڕۆژ لە زیادبووندان. بۆ نمونە لە ساڵی 2019 دا لەو دیو سنوور دوو دانە دۆزرایەوە و ئەم ساڵیش ساڵی 2024 لە باشوور هەڵکەنراوێکی زۆر گرنگ دۆزراوەتەوە. ئەمساڵ لەسەر چیای خۆشک لە گەرمیان هەڵکەنراوێکی تر دۆزرایەوە کە هی پادشایەکی تری نەناسراوە. ئەم هەڵکەنراوە نووسینی لە تەکدا نییە و ئەویش وەک زۆر پەیکەری هەڵکەنراوی تر بێ ناسنامەیە. جگە لەوە دوو هەڵکەنراوی تر لە ساڵی 2019 دا لە ناوچەی سەرپێڵی زەهاوی ڕۆژهەڵاتی کوردستان دۆزراوەتەوە. هەرچەندە لە دیوی ڕۆژهەڵاتی کوردستانن، بەڵام زۆر نزیکن لە هەڵکەنراوەکەی دەربەند بێلولە. ئەمانیش دیسان دوژمن لە ژێر پێیاندایە و کەوانێک بە دەستی چەپ و دەستەکەی تریان چەکێکیان هەڵگرتووە. ئەمانیش هەردووکیان بێ ڕیش و سمێڵن و کڵاوەکەیان هاوشێوەی زۆربەی کڵاوەکانی تری پەیکەرەکانی کوردستانە. دۆزینەوەی ئەم پەیکەرانە ئەوەمان بۆ ڕوون دەکەنەوە کە دەشێت هێشتا دەیان هەڵکەنراوی تر لەوێدا بن و نەدۆزرابێتنەوە. بە دڵنیاییش لە داهاتوودا هەڵکەنراوی تر دەدۆزرێنەوە. بەڵام ئەمانە ئەوە دووپات دەکەنەوە کە دەستنیشانکردنی ناسنامەی پەیکەرە هەڵکەنراوەکەی دەربەند گاورە بە نارامسین لەسەر بناغەیەکی هەڵە بووە. لەبەرئەوەی کە ئەو کات ئەو پڕۆفیسۆرە هێشتا ئاگاداری ئەم هەموو پەیکەری تری ناوچەکە نەبووە. ئێمە ئەمڕۆ لەم بەرنامەیەدا وێنەی چەندین هەڵکەنراوی کوردستانمان بینی و ئەوەشمان ڕوون کردەوە کە ژمارەی ئەم هەڵکەنراوە ڕۆژ بە ڕۆژ لە زیادبووندایە و لە چەند ساڵی داهاتوودا دەشێت چەندینی تر بدۆزرێتەوە. بەڵام ئێمە بۆ پرسیارێکی گرنگ هاتبووین. ئایا ئەم هەڵکەنراوەی پشتمانەوە ئەمە هەڵکەنراوی نارامسینە یا پاشایەکی تر؟ پێش ئەوەی کە ناسنامەی ئەو پەیکەرە هەڵکەنراوە دەستنیشان بکەین، دەبێت ئەوە بزانرێت کە لە ڕابردوودا لە لوڕستانەوە هەتاوەکو شارەزوور پەیوەندییەکی مێژووی و فەرهەنگی بەهێز هەبووە. زۆر لە دەوڵەتەکانی ڕابردووی کوردستان حوکمی لوڕستان و شارەزووریان بەیەکەوە کردووە. لە سەردەمی ئیسلامدا ئەوە لە هەردوو دەوڵەتی حەسنەوی و هەیاری یاخود عەنازیدا بەدی کراوە. ئەو دوو دەوڵەتە سەردەمانێک لە لوڕستانەوە هەتاوەکو شارەزووریان حوکم کردووە. هەروەها ئەوە لە سەردەمی لۆلۆبییەکانیشدا وابووە و بوونی ئەو پەیکەرانە و هاوبەشی شێوەیان ئەوە دووپات دەکەنەوە. بۆنمونە هۆرە و چەمەریش کە لایەنی فەرهەنگین و مۆسیقان لە شارەزوورەوە هەتاوەکو ئەوێ بڵاوە. تەنانەت گوندێک لەم دەڤەرە و لەنزیک دەربەندیخان بە ناوی کەسایەتی یارسانی لوڕەوە ناونراوە شاخۆشین. واتە لە سەردەمی دێرینەوە ئەم ناوچانە لە هەموو ڕوویەکەوە گرێدراوی یەک بوون و سنووری دەستکردی سەدەی بیستەم لێکتری جودا کردوونەتەوە. هاوبەشی نێوان پەیکەرەکانیش هەر بۆ ئەوە دەگەڕێنەوە. نزیکی سەد ساڵ لەمەوبەر پڕۆفیسۆرێکی بەریتانی لەسەر بناغەی ئەوەی کە هەڵکەنراوی نارامسینی بینیبوو تۆزێک هاوشێوەیی لەگەڵ پەیکەرەکەی دەربەند گاورەدا هەبوو کە ئەویش شێوەی پێدانانی لەسەر دوژمن و شکاندنی دوژمنەکەی لەسەر ئەو بنەما سادەیە کە ئەو کات لە بەردەستدا بوو بە نارامسین ناساندی. واتە بێ ئەوەی کە هیچ دەقێک پشتگیری لەوە بکات، ئەو بڕیاری دا کە ئەوان هەمان کەسن. بەڵام وەک ڕوونە ئەو پەیکەرە نارامسین نییە و ناوچەکە چەندین پەیکەری هاوشێوەی تێدایە. پەیکەرەکەی دەربەند گاورە کڵاوەکەی هاوشێوەی زۆربەی ئەوانەی کوردستانە و بە تەواوی جیاوازە لەوەی نارامسین. پەشتەماڵەکەی هاوشێوەی زۆربەی ئەوانەی کوردستانە و جیاوازە لەوەی نارامسین. چەکی دەستی ڕاستی جیاوازە لە نارامسین و زۆربەی ئەوانەی کوردستان و ئەوەی دەربەند گاورە تەوری پێیە بەڵام تەورێکی جیاواز لەوانی هەڵگرتووە. ئەوەی کە ڕوونە ئەم پەیکەرەی دەربەند گاورە نارامسین نییە. بەڵام ئەگەر پەیکەرەکەی ئانوبانینی نووسینی لە تەکدا نەبوایە و لەسەری نەنووسرایە ئەوە پەیکەری پاشایەکی لۆلۆبییە، ئەوا لەوانە بوو ئەمڕۆ بە پەیکەری پادشایەکی بێگانە بە ناوچەکە دانرایە. ئەوەش لەبەرئەوەی کە هاوشێوەی زۆرە لەگەڵ ئەوەی نارامسیندا. لەبەرئەوە نابێت ئێمەش ناسنامەیەکی نوێ بێ بوونی بەڵگەی ڕوون بۆ پەیکەرەکەی دەربەندگاورە دابنێین. هەرچەندە هەندێک توێژەری جیهانی ئەگەری پادشایەکی نەناسراوی ناوچە دەشتییەکان پێشنیاز دەکەن، بەڵام وەک لەوەی ئانوبانینیدا ڕوودەبێتەوە، ئەو ئەگەرەش مەرج نییە ڕاست بێت. بەپێی ڕوخساری پەیکەرەکەی ئانوبانینی، زیاتر وا دەردەکەوێت کە ئەویش هەر پاشایەکی لۆلۆبی ناوچەکە بووبێت، بێ ئەوەی کە ناسنامەی ڕوون بێت. بەتایبەت ئەگەر پادشاکە بێگانە بوایە بە ناوچەکە، چۆن لە دۆڵێکی ئاوا شاراوەدا ئەو پەیکەرەی دادەنا؟ هەمیشە پادشای بێگانە لە هەوڵی ئەوەدایە کە خەڵکی ناوچە داگیرکراوەکە وێنەی ئەو ببینن و پەیکەرەکەی لە شوێنێکی بەرچاودا بێت نەک لە دۆڵێکی تەنگی شاراوە. بەڵام پادشای ناوچەیی پێویستی بەوە نەبووە و ویستویەتی ناوی لە ناوچەکەیدا و لە شوێنێکی شاراوەدا بۆ هەتایی بمێنێتەوە. لەبەرئەوە ئەگەری ئەوەی کە پاشایەکی ناوچەیی بێت ئەگەرێکی دروست و لۆجیکییە وەک لە پاشای بێگانە. وەک پێشتر ئاماژەمان پێکرد، نابێت ئێمەش هەمان هەوڵی دەستنیشانکردنی ناسنامە بدەین بێ بوونی بەڵگەی ڕوون. تەنها بە لێکچوونی جلوبەرگ گران دەبێت کە ناسنامەی پاشایەک دیاری بکەین. لە کاتێکدا کە لە ماوەی ئەم پێنج ساڵەدا سێ پەیکەری نوێی بێ ناسنامە دۆزراونەتەوە. لەبەرئەوەی لە کاتێکدا زۆر ڕوونە کە ئەوە پەیکەری نارامسین نییە، بەڵام بەڵگەیەکی ڕوون لەسەر ناسنامەی نییە. ئەوە شتێکی ئاساییە لە جیهانی شوێنەواریدا. لەبەرئەو هۆکارە دەبێت هەر ناسنامە کۆنەکەی باووباپیرانمان بگەڕێنینەوە بۆ ئەم پەیکەرە، پەیکەرە هەڵکەنراوەکەی دەربەندگاورە. ئەم شوێنەوارە ئەمڕۆ لە جیهاندا بەوە ناسراوە. هەتاوەکو بەڵگەیەکی یەکلاکەرەوەش نەدۆزرێتەوە، ئەم پەیکەرەش هاوشێوەی ئەوانی تر بێ ناسنامەی ڕوون مێنێتەوە باشترە وەک لەوەی کە جاری تر ناسنامەیەکی هەڵەی بۆ دابنرێت. بەڵام زۆر گرنگە نووسینی سەر شەقامەکە کە بە نارامسین ناوی دەهێنێت لاببرێت. وەک ئەمڕۆ لەم بەرنامەیەدا ڕوون بۆوە، ئەم پەیکەرەی پشتمانەوە، ئەمە پەیکەری نارامسینی ئەکەدی نییە و ئەوە بابەتێکی یەکلایە. زیاتر لە ڕاستیدا ئەگەری ئەوەی هەیە کە پەیکەری پاشایەکی لۆلۆبی ناوچەکە بێت وەک لە پاشای خواری مۆسۆپۆتامیا. بەڵام بەهۆی نەبوونی بەڵگەی ڕوونەوە ئێمە ناتوانین ناوێکی تایبەت بۆ ئەم پادشایە دەستنیشان بکەین. لە پێنج ساڵی ڕابردوودا سێ پەیکەر و هەڵکەنراوی گرنگ لە کوردستان دۆزراونەتەوە. ئەم پەیکەرانە هەتاوەکو ئەمڕۆ کەس نازانێت کێن و ناویان نەزانراوە، ئەوەش بەهۆی نەبوونی بەڵگەی ڕوونەوە. دانانی ناوێکیش بۆ ئەم پەیکەرە بێ بوونی بەڵگەی ڕوون، دەشێت بمانخاتە هەڵەی ڕابردووەوە. لەبەرئەوە باشترە هەروەکو باووباپیران بە پەیکەرەکەی دەربەن گاورە ناوی بێنین وەک لە ناوێکی تایبەتی. بەڵام گرنگە کە ئێمە ناوی نارامسین لەم پەیکەرە بکەینەوە، لەبەرئەوەی بە هیچ شێوەیەک نارامسین نییە و پەیوەندی بە نارامسینەوە نییە. هەوڵی دەستنیشانکردنی ناسنامەی ئەم پەیکەرە ئەوەمان بۆ دەخاتە ڕوو کە کوردستان لانکەی شارستانیەتە و کاتێک سەیری هەر قۆناغێکی ئەو مێژووە دەکەین ڕابردوو و فەرهەنگی دەوڵەمەند خۆی دەخاتە ڕوو. سەرەڕایەوە تاکی کورد وا ڕاهێنراوە کە بڵێت ئێمە هیچمان نەبووە و هیچمان نییە. بەرنامەی خۆناسین لە هەوڵی ئەوەدایە ئەو ڕابردوو و فەرهەنگە دەوڵەمەندە بە خۆمان و نەوەکانمان بناسێنێت. ئەوەش بە ئامانجی ئەوەی کە خۆمان بناسین وەک ئەوەی کە هەبووین و هەین، نەک وەک ئەو ڕوخسارە درۆینەی کە لە سەد ساڵی ڕابردوودا بۆمان دروستکراوە. تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.